سڵاوتان لێبێت هاوڕێیان، لە ڤیدیۆیەکی نوێ گەڕامەوە لاتان. لە ڤیدیۆی ئەمڕۆمان باس لە کێشەیەک ئەکەین کە تووشی لەوانەیە تووشی زۆر زۆر کەس بوو بێت، لە ڕاستیا تووشی خۆمیش بوو و توانیم چارەسەری کەم، بۆیە حەزم کرد ئەم ڤیدیۆ share کەم لەگەڵ ئێوە چۆنێتی چارەسەرکردنی ئەم کێشە. کێشەکەمان ئەوەیە کە کاتێک SQL Server بەکارەهێنیت، کاتێک ئەتەوێت بە کوردی شت داخل کەیت، ئەو بە شێوەی کۆبین بە شێوەی هێمای پرسیار دەرەکەوێت. بۆ نەسە ئێمە ئەمانەوێت لەم لاگە بنووسین چۆنی وەکو ئەبینن کە enter ەکەین بە شێوەی نیشانەی پرسیار دەرەکەوێت. جا ئەبێت ئەم کێشە چارەسەر کەین. چۆن چارەسەرەکەین؟ ئێستا بە حلەکەی کەم لەملا چارەسەرم کردووە، ئەمە database ێکی ترە وەکو بینن. وەکو بینن لەمێ توانیمان کێشەکە چارەسەرکەین و زۆر بە ئاسانی بتوانین پیتە کوردیەکان بنووسین. ئێمە دوو حلمان هەیە، هەردوو حلەکەتان پێ پیشانەدەم. سەرەتا ئەگەر پێم باشترە ئەگەر تۆ جارێک database ەکەت دروست نەکردووە یان ئەگەر تازە دروستت کردووە، ئەوە database ێکی تر دروستکەی، لەبەر ئەوەی ئەبێت لە سەرەتا کە database ەکە دروستەکەی شتێک هەڵبژێری. بەڵام ئەگەر database ەکە دروست کردووە و بۆ نمونە table و شتت زۆر دروست کردووە، وەک ئەتوانی حلێکی ترمان لایە، ئەتوانیت ئەو حلە هەڵبژێری. سەرەتا ئەگەر تۆ database ەکەت دروست نەکردبوو، کاتێک کە database دروستەکەی، ئێستا database ێکیش دروستەکەین بۆ تێست، ئەبێ ئەمە هەڵبژێریت: Latin 1 General 100 CIAS CC SC UTF 8. خۆی گرنگیەکە لەو ئەوەی ئاخیرە UTF 8. ئەو UTF 8 لە ماوەی ئاخیرە دەرچوو کە support ی هەموو جۆرە زمانێکیان، با بڵێن هەموو جۆرە symbol ێکیان، نیشانەیەکیان، هەر شتێک بێت. یعنی ئەوە نییە بڵێ بۆ نمونە پیتە کوردەکان ناخوێنێتەوە یان شتێک، هەموو شتێک دانێ ئەیخوێنێتەوە. جا تۆ ئەبێت کاتێک کە database ەکە دروستەکەیت لە بەشی collection، سەرەتا وایە کە ناوەکە با خۆمان دروستیکەین و با کاتی ڤیدیۆکەش زۆر درێژ نەبێ. کە new database مان کرد، سە پێ دەڵێ ناوی database ەکە. ناوی database ەکە بۆ نمونە تێست 1. کە ئەومان کرد، اینجا ڕۆینە بەشی options. لە بەشی options ا یەکەم خانە collection، ئەبێ ئەو collection ە هەڵبژێریت Latin. ئەبێ بیدۆزنەوە، ناوەکەی جوان دیارە، ئێستا من بۆم نادۆزرێتەوە، بەڵام گرنگەوەی بزانیت UTF 8 ەکەی لەگەڵا بێت. گرنگترین شت ئەوەیە UTF 8 لەم ناوانەیە لاتینەکە تقریبا با بڵێن ئەمەیە. خۆی زۆر گرنگیش ئەمە بۆ بزانم، بەس ئیتر ئەبێت ئەو UTF 8 لەگەڵا بێ، اینجا okay بکە. ئیتر کە database ەکە دروست بوو، ئێستا کە table دروستەکەی هیچ کێشت نییە و ئەتوانی زۆر بە احتیادی ئەگەر پیتی کوردی هەرچیت بوێت داخڵی بکەیت و table ەکان هەمووی لەسەر ئەو بەزمە ئەڕوە. بەڵام ئەگەر تۆ table ت دروست کردبێت، ئەوە ئەبێت بڕۆیتە سەر table ەکان، دانە دانە collection ی table ەکان بگۆڕیت. ئەوە یعنی ئەبێت تۆ بڕۆیتە سەر table ەکان، لە بەشی table ەکانت بەشێکەیە بەشی properties، ئەبێ collection ەکانیان بگۆڕیت. هەنێک کاتیش کێشت بۆ دروستەکە، بۆیە باشتر وایە کە database ێکی تازە دروستکەیت و collection ەکەی لە سەرەتاوە default ەکەی بکەیت بەوە، بۆی کە table ی تر دروست کرد یەکسەر لەسەر ئەو بەزمە بڕۆ. ئەمە جا هەنێک کەس بۆ نمونە هەیە کێشەی بۆ دروستە بێت. کێشەکە کێشەیەکە کە بۆ نمونە database ەکەی لە شوێنێکی تر کراوەتەوە یان شتێک لەو بابەتە. ئەگەر تۆ database ەکەت لە شوێنێکی تر کرا بێتەوە یان بۆ نمونە ئەو کاتە کاتێک ئەتەوێت collection ەکە بگۆڕیت کێشت بۆ دروستە بێ. بۆیە ئێمە ئەم دێڕە کۆدەم داناوە کەوا لە دانی بێ ئەوەی کێ ئەو ئەمە و کێشانت بۆ تێپەڕێنت و یەکسەر شتەکانە بۆ چاکە، تۆ تەنها لەسەرت ئەوەی execute بکەیت. ئەگەر حەزتان کرد تاوەکو ئاخیری کۆدەکەتان لە description ی ڤیدیۆکە بۆ دانێم. SQL code ە ئەبێ alter ئەبێت database ەکە. وەکو ئەبینن هاوڕێیان، لەملا نووسامە ناوی database ەکەت کە تۆ لە سێ شوێنە ئەبێ ناوی database ەکەی خۆت کە دروستت کردووە ئەبێت ئەو ناوە بگۆڕی. باشە، ئەبێ ئەو ناوە بگۆڕی سێ جار. یەکەم جار ئەبێ بیکەی بە single user. نەک لە شوێنێکی تر کرابێتەوە، لەبەرئەوەی ئەگەر لە شوێنێکی تر کرابێتەوە ناتوانانی update ی کەی. ئینجا وەکو ئەیگۆڕین collection ەکەی گۆڕین بەو شتێک کە خۆمان ئەمانەوێ. دوای ئەوە ئەیکەینەوە بۆ multi user. ئەم کۆدەتان بۆ دانێم لە شوێنی ناوی database ەکەت ناوی database ەکەت ئەنووسیت، ئەگەریش ویستت بە شێوە ئەمە بە شێوەی کۆدە و لە سەرەتاشەوە بە شێوەی wizard باسمان کرد کە چۆن لە option ە ئینجا لە collection ە بتانی دەستکاری بکەیت و ئیتر ئەو کاتە زۆر بە ئیحتیادی و زۆر بە ئاسانی ئەتوانی تۆ table دروست کەی و ئەتوانی تۆ پیتی کوردی بە دڵی خۆت بە ئارزوی خۆت بەکاری بهێنی. گەیشتینە کۆتایی ڤیدیۆکە، لایک و subscribe ی کەناڵەکە لەبیر مەکەن بۆ ڤیدیۆی زۆرتر. خواتان لەگەڵ تاوەکو فێرکاریەکی نوێ.